سلاوتان لبی عزیزان با خوشحالی و علقه کنوی برنامه میوانی لیرتان پیشکش دکم عزیزان خوشویستان بدوعدا چونکانی ایوه پرسیار و سرنجکانی ایوه ایمه گیند وزارتی شاروانی و بگونجا منزانی با مفتیا برز ساسان عونی وزیری شاروانی و گشت و گذار میوانی برنامه دلیر به بوی خواستکانی ایوه داواکاریکانی ایوه سرنجکانی ایوه بطایبتی اوی که پیوسته به وزارتی شاروانی و گشت و گذار لنزی کوا خینه برچاو برئیس وزیری شاروانی و گشت و گذار کاکس حسن عونی امکاتت باش بسپاس و پیزانی نوا بو آمده بوند لبرنامه میوانی دیر کموکاتک تام باش بخیر بین زور خوشحالم به حتن تا سپاس کاکس حسن پیمان خوشا لکابینه نیو دا وزارتی شاروانی و گشت و گذار یکلو کابینانی یکلو وزارتانی بردوام چاوی خلقی لسر کنتاکتی کی راستو خوی لگل خلقه هیا حال بد خلق توقعاتی خلق لیستاد وای که ام وزارت باشتر خوی کو کردو توا کمال برنامه و کارینوی لبردستا دکری لپلان و برنامه و نقش رگای ام وزارت حالی بین که خلق چاور روانیتی سرتا سلاوریزم دنیرم با همو بینرانی تلفزیونی کردستانی خوشویست و هیوادارم بتوانم لرگی او برنامه و ولاما پیوستکان بدین وام وزارتی شاروانی و گشت و گذار یکی که لوزارت فراوانکانی حکومتی هرمی کردستان کارکانی او وزارتا پیوندی راست و خوی با جیانی سرزمی هاولاتیان و هیا و دابش بوا بسر چند سیکتره که خزمت گزاریکانی شاروانی هر لا درست کردنی شقام و شقامین و شارو شاروچککان شوستکان و هر وها سوزایی و بابتی گیاندنی خزمت گزاری او و آورو و کوکردنوی خاشاک و زبال و ریسایکلین هر وها لگل گشت و گذار و سکتری چی تریشمان کشوی نوارا سرجمی کوی او بوارانا کارکانی وزارتی شاروانی و گشت و گذار پیک دینن و لو ریگای نوا فرمانگ کانمان لسرجم شارو شارو چکا کان روژانا خزمتی هاولاتیانی خوشویستی کردستان دکن باشه کاک سره ساسان ایو حلبت ابي به دقیقي اساق نوې کی دروستان هبه لسروي لې استاد خلک چی پیوسته ول همان کاته پلان استراتیجی وزارت چی مثلا وکوباسم ک اماني جناب باسی دکی بر دوام چاوي خلکی لسره بر دوام دا خوازي خواست شي خلکی لسره بلا موي ک خلک پی باشه بزانه لې استایا اوې ک پلان استراتیجی ام وزارت ک خلک معلوماتي درستی لسرنیا یا خود لیرو لیبی جوان لیبو بلام حسکن لزاری وزیر و جوان لیبی چیه؟ پلان استراتیجی وزارت کارنامه وزارت آماده کراوا هر لسرتای دست بکربونی کابینه اینو ایم لسر توجیهاتی جنابی سروچ حکومت همو وزارتکان خریچی راس پردران که کارنامه وزارتکانی خویان حاضر کن ایمش وکو همو وزارت کانی تر لوزارتی گشت و گذار لرگای سرجم فرمانگکان برای بریاتی گشتی و برای بریاتی سرجم پاریزگا و شار و شاروچککان داوامان لکردن که پلانی آماده کریابی خویان آماده بکن لبر اوی وزارت شاروانی لوانه رؤیه چی استراتیجی گجیری بو هندک بابت هبه بلام لتفاصیلی وردکاری او پلانانا او اداره شاروانی کانی او شارو شاروچ کانه لیبر پرسن لرگی اوانوا پروژه کانیان هات وزارت و او لیجنا بالایی کلنا وزارت هبو دیراست کرا لگل یکی که پارزگاکان شاروانی پارزگاکان دانشتن دیراسه انکر و داخلی کارنامه وزارت کرایا و ایستا لانجومنی وزیران لجر رابیجو گفتگو کردن دایا زاری چی تر هات نوا لگل وزارت اولویت لبو بابتا کان داندرا استا چاوری کردنی مصادقی رضامندی در برینی برز انجومنی وزیرانین و هر کاتیک اعلام بکره او بپی گنجانی بارودوخ و هر وها بارودوخی دارایی او پروژه و پلانانا دست نبواری جا بجکر لروی هیکلی وزارتو اوی که ایو بدقیقی اتانویلی استا ایشی لسر کن هیچ برنامه و پلانه که گرانکاری لحی کلی وزارت داب کری؟
هیکلی وزارت بپی یاسای وزارتی شهروانی و گشت و گذار ریخ راوا و هر لسال 1993 که یاسای وزارت درچوا چوار جار گرانکاری بسر مهامکانی بسر پیکاتکانی کرای او یاسای هموار کرای توا لئستادا با ضروری دزانین که یاسای وزارت شهروانی و گشت و گذار هموار بکریتوا با ما بستا لجنه اکمان هیا بسر پرشتی برز بریکاری وزارت و رایوشکاری یاسای و چند برزی شیتر لنا وزارت که به همه هنجی لگل سروکایتی شهروانی کانی پارزگا کن و برایوش لگل سرجم فرمانگا کن هول بدین که همواری یاسای آماده بکین که لگل روشگاری اوروکا و لگل پیداویستی کانی وزارت شهروانی و لگل دخوازی کانی خلق و بمبستی کم کردنوی روتین بید و چاکسازی زیاتر لسرجم دا مزراوکان هبید و جگلو هر لسر استی انجومنی وزیرانیش لیجنه اگلو جاری چیتر به هیکل دا حت نوی سرجم وزارتکان دروس کراو اگلوانش وزارت شهروانی که هول بدین هیکلیته چی مرینتر باشتر و او پیداویستیانی که هند لنا او هیکلا جه بکرینوا چون که بشه چی فرمانگا کن من بطیبتی شوینا دور دستکن هند یک جار گلیی نبونی فرمانگی وحده حسابی اوانه دکن کل انجامی بارودوخی دارای کردستان و شر داعش لدوی سال 2014 و دروز بوم هندک بچوک کرنوی هیکلی اداری جیب جیکرا اول بو او سردما زور باش بو کاری چی پیویست بو بلام صبر صبر لوانه و پیویست که بو هیکلی اداریانا دا بینوا اوش لبن دیراسه کردن باشه خالی چی تر هەیە بەردەوام ئەم وەزارەتە ویستویەتی لە خەڵک نزیک بێ لە ناو خەڵکا بێ بۆ ئەوەی جۆ لە داواکاری و پێشنیار و سەرنجەکانی خەڵک بگرێ لەسەر زەوی ئەوە ڕەنگە یەکێک لە بۆچوونەکانی خەڵکەوە بێ هاتووە جۆرێک لە دابەشکاری کردووە لە ڕووی شارەوانیەکانەوە بۆ نمونە لە هەولێر شەش شارەوانی هەیە کە ئەمانە سەروکاری ڕاپەڕاندنی کاروباری خەڵک دەکەن بەدیوێکی ترا خەڵک پرسیاری هەیە دەڵێ ئەم شارەوانیانە لە ماوەی ئەو چەند ساڵەیە کە کاریان کردووە بەم شکل و شێوەیە توانیویانە داخوازی خەڵک وەکو پێویستیە بەجێ بکەن یاخود لە هەمان کاتە وەزارەت ئێستا سەرنجێکی تری هەیە لەسەر ئەم جۆرە دابەشکاریە بەڵێ پێشەوەی بێمە سەر وەڵامی دابەشکاریەکە ئەو شارەوانیانە کە لەسەر جەمی پارێزگاکان دابەشکراون لە دوو بواری سەرەکی کار دەکەن یەکەمینیان وەرگرتنی داخوازیەکانی هاوڵاتیانە وەڕایی کردنی مامەڵەی ڕۆژانەی هاوڵاتیانە ئەوە لەلایەکی تر دووەمینیان جێبەجێکردنی پرۆژەکانە کە پەیوەستە بەلایەنی داراییەوە بۆیە چەندی یەکەی ئیداری مولایم هەبی کە بتوانی ئاسانتر کاروباری هاوڵاتیان جێبەجێ بکات ئەوە خۆی کارێکی باشە دەمێنێتەوە سەر ئەوەی جێبەجێکردنی پرۆژەکان و پلاندانان ئەوە پەیوەست دەبی بە بارودۆخی داراییەوە بگەڕێنەوە سەر ئەسڵی پرسیارەکە کردنەوەی هەر شارەوانیەک و پارچەکردنی هەر شارەوانیەک یاسایەکی تایبەتی هەیە کە یاسای بەڕێوەبردنی شارەوانیەکانە لەسەر لەژێر ڕۆشنایی یاسای بەڕێوەبردنی شارەوانیەکان کە دانراوە هەر وەحدەیەکی شارەوانی لە شوێنێک بە پێی ژمارەی دانیشتوانی ئەو شوێنە تەنزیم کرایە کە پۆلێنبەندی ئەو شارەوانیانەش لە شارەوانی ژمارە 4 3 ژمارە 2 ژمارە 1 تا ژمارە نایاب و تایبەت بە پێی یاسا ڕێکخراوە و ئەوە پەیوەستە بە ژمارەی دانیشتوانی ئەو شوێنە بەتاکید شارەوانیەکان لە هەموو سنتەری پارێزگاکان و لە هەموو شارەکان و شارۆچکەکان ڕاستەوخۆ کە تەعامل لەگەڵ هاوڵاتیان دەکەن بۆ ئاسان ڕایی کردنی مامەڵەی هاوڵاتیانە و خزمەتکردنی ئەو هاوڵاتیانەیە باشە ئەمە دیوی دووەمیشی هەیە مەسەلەن تا چەند ئەمانە دەستیان کراوەیە تا چەند ئیمکانیەتیان لەبەردەستە خۆ دەزانی ئەمە بۆ کەمکردنەوەی ئەو لۆدەیە
که به تایبەتی هاتە سەر خودی سەرۆکایەتی شارەوانی. لێئێستایە هیچ بەرنامە و پلانێکی کە ئیمکانەتێکی ئەوتۆیان لەبەردەست بێ ئەوان بتوانن ڕاستەوخۆ ئەو داواکاریانەی خەڵک بە تایبەتی جەناب باسی هەندێ پرۆژەت کرد بتوانن ڕاستەوخۆ بچنە ناو پرۆژەکانەوە و ئاسانکاری بکەن. دوو جۆر جێبەجێکردنی پرۆژەمان هەیە. یەکەم ئەو پرۆژانن کە بەردەوامن کە پێشتر جێبەجێکرا دەست پێکراین ئێستا لە قۆناغی تەواوکردندان. ئەو جۆرە پرۆژەمان هەیە. جۆرێکی ترمان هەیە لەو پرۆژانەی کە داواکاری ئەو شارەوانیە خۆجیانەیە کە بەرزیان کردوتەوە داخلی پلانکرایە چاوەڕی مسادقە دەکرێ و پارە بۆ تەرخانکردن و دواتر جێبەجێکردنی. جۆرێکی ترمان هەیە لە پرۆژەکان کە لەسەر داهاتی خودی شارەوانیەکان جێبەجێ دەکرێت. ئەویش بە داهاتی سەتا حەفتەیە لەو ڕسوماتانەی کە بە یاسا کۆ دەکرێتەوە سەتا هەشتاوسی کە دەگەڕێتەوە خەزێنەی وەزارەتی دارایی و لە بۆ کاروباری هاوڵاتیان سرف دەکرێت، بەڵام ڕێژەی لە سەتا حەفتەی بۆ خودی ئەو شارەوانیانە تەرخان دەکرێت و ئەو پرۆژە بچووکانە یاخود سییانە چاکردنەوەی ئەو خزمەت گوزاریانەی کە لە سنووری ئەو شارەوانیانە هەیە جا چاکردنەوەی شەقام بێ، چاکردنەوەی شۆستە بێ، کردنی پرۆژەی بچووک بێ، با یەخدان بە سەوزایی کردنی زیاتر بێ، لەو بوارانە جێبەجێ دەکرێت. باشە، باسی دوو خاڵی گرنگەیە ئاو ئاوەڕۆیە بەردەوام خەڵک قسەیان هەیە لەسەری. ئەوەی کە تێبینی کراوە ئەوەی کە گەیشتۆتە لای هاوڵاتیان ئاوی پێویست هەیە بەڵام لە کوردستان. بەڵام جۆرێک لە ناڕێکی لە دابشکردن، جۆرێک لە سرفکردنی ئاو هەروە بە هەدەردانی ئاو هەیە، ئەمانە هەمووی قسە و باسن دەکرێن. بەڵام ئەگەر بێت و ئەمە وەک پاکێجێک ڕێک بخرێتەوە، وەزارەت لە پلانی دایەکارێکی وابکە؟ نەک لە پلانماندا، لە پلانماندا هەیە. ئەوە ئەولەویەتی کارەکانی وەزارەتی شارەوانی و گەشت و گوزارە. بابەتی ئاو لە مرتبەی یەکەمی کارەکانماندا هەیە و ئەوە لەسەرەوەی هەموو کارەکانمانە. ئەرچی هەر حکوومەتێک و ئەرچی هەر وەزارەتێکی شارەوانی و ئەرچی هەر شارەوانیەکە کە ئاوی پاچی خواردنەوە بۆ سەرجەمی هاوڵاتیانی دابین بکات. حکوومەتی هەرێمی کوردستان لەو بوارە زۆر هەنگاوی باش و استراتیجی هەڵێناوە. ئێستا لە کوردستان زیاتر لە چواردە پرۆژەی استراتیجی بەرهەمهێنانی ئاوی پاچی خواردنەوە کار دەکەن لەگەڵ دەیان پرۆژەی تری مامناوەند و بچووک. لە ڕووی بەرهەمهێنانی ئاوەوە گرفتمان نییە و دەتوانین بڵین بە زیادەوە بەپێی ئەو داتا و ئامارانەی چەند ڕۆژ پێش ئێستا بڵاومان کردەوە و لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران باسمان کردن و لەگەڵ لیژنەی شارەوانیەکانی پەرلەمانی کوردستان باسمان کرد، ڕێژەی زیاتر ئاو بەرهەم دەهێندرێت. ئەوەی کە باسم کردەمەوێت تەکیدی لێ بکەمەوە کە بە پێی ستاندارە نێودەوڵەتیەکان هەر تاچێک ڕۆژانە پێویستی بە دەوروبەری 200 لیتر ئاو هەیە. بە پێی ئەو ئاوەی کە لە کوردستان بەرهەم دەهێندرێت ئێستا هەر تاچێک 365 لیتر ئاوی بۆ بەرهەم دەهێندرێت، واتە بە زیادەی 165 لیتر کە بە حقیقەت دەمانەوێت ئەوە کۆنترۆل بکرێت. بێتە سەر بابەتی دابشکردنی ئاو بە شارەکان. نارێم پێرفێکتە، ناڵێم نمونەیە و بەڵام لە زۆر شوێن شەبەکەکانی دابشکردنی ئاو نوێن بەشەکی چاکسازی تێداکرایە و بەشەکیشی کۆنن لە پلاندا هەیە کە چاک بکرێت. تەنانەت چەند پرۆژەیەکمان هەیە لەوانەیە پرۆژەکە پرۆژەیەکی نوێ لەگەڵ تەواو بوونی، لەوانەیە شەبەکەی ئاوی شارەکە لە کاتی جێبەجێکرد تەوابوونی پرۆژەکە تحملی ئەو کوالیتیە لە دابشکردنی ئاو نەکات. ئەوانش هەمووی لە ناو پلانی وەزارەتدان و ناڵێم بە ڕۆژێک و دوو ڕۆژ و بە ساڵێک جێبەجێ دەکرێت، بەڵام خۆتان دەزانن ئەو بابەتە پرۆسەیەکی درێژخایەنە. بەشەکی لە پێشتر دەستی پێکردیە تەواو بووە، بەشەکی ئێشتا
لبن کارکردنی بردوام دایا بشه چیشی لداهاتو جه بجه ده بیا بلام گرنگا که هم حکومت هم هاولاتیانی خوشویست پرسی او با پرسی چی جدی ور بگرن و هاو کار من بن هر دولا من بیک و کسنوریک با بفیرودانی او دابنین او سامانی چی نشتیمانیا او سامانی چی گرنگا و دبه لوارا هر دولامان هوشیاری زیاتر من هبه و او سامانا نتویه نشتیمانیا بفیرو نده وکو آورو؟ وکو آوروش به همان شه و لا اجندای کاری وزارت ده هیا بشه چی شارکان من به حکمی توپوگرافیا و هبونی آورو گرفتی رویشتنی آوروی نو شارکانیان نیا بلام لوانی گرفتکا لدواتر لهبونی محطاتی معالجه بی بشه چی شارکانیش من به حکمی توپوگرافیا کی که تختا اوه لوانه گرفت من هبی هر وکو اوی که لپایتخت کردستان لشاری هولیر همانه چند روژه پیش استا بخوشحالی و لمجالی او قرزی که ولاتی ژاپن با عراقی دایو و تیدا چند پروژه چی استراتیجی درخاین جه بجه دکرد یک لو پروژانه که پروژه آوروی هولیره کنتراکتی سرطایی راویشکاری خزمتگزاری امزا کرا و با توابونی او پروژه لماوی 3 سالی ده هاتو گرفتی آورو لحولیر چار سر دبید او بیزگل گواس نوی آورو که هر وها دروس کردنی محطه تصفیه کردنو با کارهنانی او آوازاری چیتر لبو او دانی پشتینی سوزایی دورو بری هولیر موضوعی پیوری او زور خصوباسی لسر کرده که احساسان یعنی من حزده کم با اوی خلق زانیاری که درستی بگاتی ام پروسه کتایی پیاتوا هیچ خصوباسی که ترالا گره لوی که لدر و باز دکره یا خود تنها بشه که لپروپاگنده او بابتا لسردمی ایمه نبوا و ما هاتین دریجه پیداری هنده کاری خزمت گزارین وکو پیشتر رونم کرده و آمانجی وزارتکی ایمه و آمانجی حکومتی هریم دستگرتنا بسامانی او و به هدر ندانی او و به هدر ندانی سامانی ولاتو دهاتی ولاتا لتصفیه کردنی او لآماده کردنی اوی شیرینی خواردنوا و جاری شیتر او سامانکشو هم سامانکی او هم او سامان دارایی کلا برهم هنانی او بکار دید به هدر بچید زور لبو هر هاولاتی 165 لیتر لحدی خوی برهم بهینی او بفیرو بروا پیویست وکو همو ولاتانی پیشکوتوی دنیا و وکو هر ولاتی چی تر که او بابتا کنترول بکره تا که ریگای کنترول کردنی زیاد بکار هنانی او پیوری آوا که هم بکار هنانه که کنترول دکا و هم دهاتی چیش زاری چی تر لبو حکومتی هرمی کردستان دگینی توا ناس مسر لاپارکانی پیشو بلام استا بازار آزاده لبکار هنانی پیور بو مرجی مرجا اندازیاریه تایبتکانی تیدا بید هر حولات یک کده چه پیور دکرد مراجعه فرمانگی آوی شارکی خویب که سیریال نمبر یک لسر او جور پیوره هیا که یکی گرتوا لگل او ستاندرانی که هیا و تومار کرابو للاین فرمانگکانی او دتوان ری لبوی ببستری و دواتر خوین نوی بو بکرید اوی که گرنگا و دمانوی لگل حولات یعنی خومانی باز بکین هر گرفتی کلا خوین نوی پیورکان هبه و هر گرفتی چی یاسایی هبه و هر گرفتی چی کارجاری هبه و هر گرفتی چی خوین نوی زیاتری نرخ هبه هموی قابلی چا کردنا و بمراجع کردنی او حولاتی لبو فرمانگا که توجیهات من داوا که او پاری کار آسانی بکره بلام اوی که دبه حولاتیانیش لگل حکمت و اوان سورتر بن لسر اوی که او بابت یک جیب جیب کره دزگرتنا بسامانی او بابت کانی تر چار سرده بن بلام بفیرودانی او سامانه بمرور زمن
چارەسەر ناکرێو ئەو تەنها بابەتێک نییە کە پەیوەست بێ بە ژیانی ئەو ڕۆی منەوە جەنابتەوە هەر هاوڵاتێکە بابەتێکی دوورمەودایە ئینەوەکانی دوای ئێمەشا ئی منداڵەکانمانە ئی ئەو نەوانەنە کە هەتا کوێستا لەدایک نەبوونە ناکرێت سێ جیلی تر چار جیلی تر کە لەدایک دەبن و دەیانەوێت لە کوردستان بژین ڕوبەڕووی قەیرانی کەم ئاوی و نەبوونی ئاوی شیرین ببنەوە و بابەتێکی تریش هەیە هەر پەیوەست بە بابەتی ئاوەوە کە دەمەوێت جەختی لەسەر بکەینەوە و هاوڵاتیان بزانن کە دەبێت سنوورێک لەبۆ بەکارهێنانی ئاوی ژێرزەویشدا بنین و زۆربەی فشاری خۆمان و کارکردنی خۆمان لە بەکارهێنانی ئاو لەبۆ ئاوی سەرزەوی بێ و تەسفیەکردن و تەعقیمکردنی ئاوی ڕووبارەکان و سەرچاوەکانی سەرزەوی بێت کە زیاتر ئێستا لە هەولێر و دەوروبەری و لە زۆربەی لە هەندێک شارەکانی تریش زیاتر لە 1100 ئاوی 1100 بیرمان هەیە کە ئاوی ژێرزەوی تێدا بەکاردێنین حکومەتیش بۆ ئەو بابەتە پلانێکی دوورخایەنی هەبووە ئێستا پرۆژەی ئیفراسچار کە لە سەرەتاکانی کارکردنە تێیدا ئەوە ئەگەر تەواو بێت تقریبەن سنوورێک لە بۆ بەکارهێنانی ئاوی ژێرزەوی دادەندرێت بڵێ خاڵێکی تر ئەویش ڕوانینی خەڵکە کە دەیەوێ ناوی گوێی لە ناوی وەزارەتی شارەوانی دەبێت یەکسەر زەوی وەرگرتنی بەبیردێتەوە بەڕاستی مەهامی وەزارەت زۆر لەوە گەورەترە زۆر لەوە فراوانترە بەڵام تاوەکو ئێستا ئەمە هەر تۆخە و کاڵ نەبووتەوە ئەم وەزارەتە دەوێت لەو بارەیەوە چی بە خەڵک بڵێ ئەم ڕوئیایە هەر وەکو خۆی دەمێنێتەوە یاخود دەبێت گۆڕانی بەسەردابێ یعنی کە دەڵێن وەزارەتی شارەوانی یەکسەر بەبیریانە دێڵێ دەبێت زەوی پارچەیەک زەویم دەستکەوێت لەم وەزارەتە ئێمە وەزارەتی خزمەتکردنی خەڵچین وەزارەتێکین کە خزمەتگوزاری ڕۆژانە پێشکەشی هاوڵاتیان دەکەین ئەو هەموو سێکتەرانەی کە باسمان کرد ئەوە هەموو کارەکانی وەزارەتی شارەوانیە کە بابەتی تەرخانکردنی زەوی لەوانەیە بەشێکی زۆر بچووک لە سەدایەکی زۆر بچووکی ئەو کارە زۆرانە بێت کە ڕۆژانە حکوومەتی هەرێمی کوردستان لە ڕێگەی وەزارەتی شارەوانیەوە لەگەڵ پێشکەشی خەڵکی کوردستانی دەکات بۆیە بچووکردنەوەی کارەکانی سەرجەم فەرمانگەکانی وەزارەتی شارەوانی و گەشت و گوزار تەنها لە بابەتی زەوی لەوانەیە ڕوانینێکی لەجێی خۆی نەبێت بۆیە ئەوە وچە نەزەرە بە تاکید پێویستی بەڕاستکردنەوە هەیە من یەک دوو پرسیاری ترم وە بەڵام پێم خۆشە دیارە لە شاری سلێمانی لە شاری دهۆ گواروەها لە هەڵەبجا لە ئیدارەی گەرمیان و ڕاپەڕینیش لەوێ سەرۆکی شارەوانیەکان حەزیان کردووە لە بەرنامی میوانی درێردا ئەوانش قسەیان هەبێ و کۆمەڵێ پرسیاریانە بێ بۆ بەڕێز وەزیری شارەوانی و گەشت و گوزار ئەگەر دەرفەتم بی بەیەکەوە دەیان بینین و سەرنجەکانی خۆت بخەیتە ڕوودوات بە خۆشحاڵیەوە هاتون وکە بچیا کۆتایی بەد نەبووە بە حاڵاتیان تاواری نەسەرڕاستێ وەزارەتی نەسەرڕاستێ پارێزگی و ئەە بابەتێکی زۆر گرنگە و پێتویە بێتە چۆرە سەرکردن چونکە زبستانی ئەن دەبینی شنیشتێکی بە لەهیەک ڕیدا ئەن تەندید هەندێک وەرسی تەبعی زیلزالێکی بوو تشتێکی بوو گەلێک جۆرە زەرەر و زیان دێنە جێنگشتی و هاوڵاتیا بۆ بۆ حالەتە ئەە چاوەڕی نوێسەڕ ناکێت وازات بێت یەکسەر حکوومەت تەدەخلی بکێت و وا کێشە چارە سەر کرد فەلهەکە و بۆ چاتۆی بەتی حاڵاتین تاواری هەبیت یەکسەر دیپارەت بەردەستی هەبیت و دەچێت یەکسەر کێشی چارە سەرکەی حتان و کەمەە بووە و بووە جێگوازندا هاوڵاتیان وەکی گەلێک بابەتمە هەبووینە ئەم باختی خۆدا پێنجشەش پێچوونیان ساڵێک پێچوویە حتا ڕەزەمەندیاتی هەندە جارە ڕەزەمەندیژی نهاتیەکردن بابەتێکی دی یە زۆری گرنگ ئەم مەدلە چەنەوە بێوازیری هافتی و دووبارەشی تاگیتین کە پێشینە این هەیوانە یین باشێڕوانیا
پێدڤیە پڕاوێژگە ڕێبەبەریا گەشتی چونکە ڕێبەبەریا گەشتی باشتر زانی تیرێ پێویستی چیە و چەندەیە و ئەو پێشنەی هەیە بۆناوێت نوکە بۆ باشی ڕوانیت مانە نەداد پەروەریەک تێدا هەیە بەشێک شوێ تێتە تەخسیسکێنشلاوی وەزارەتە ماڵیە و ئەمە دابەشێن و بەشێکی هەرە زۆر شلاوی وەزارەتە دارایی و تێنە تەهدیدکردن و ئەڤە تشتێکی ڕاست نینە فام حسين دوبارة يعود نظرة كبيرة بابتي دا بيتا كرن وما رأيها بيت تحت كرنا كوش مدى قوري إمكانياتي حكمتي دي سا بابتا كدي ما بي باشا بيتا چارا سر كرن بابتا جري بستا او جري بستا ما هين سنور باشيرباني هم نشين بين سنور باشيرباني كدي طبعا نبات شاكي درس نينا چون كا پيداوي ستيل صار بو سالتين اگورين هندك فرما برهنا هاتينا خانه نشین کردن جوری شوری تیده گورین مپی باش بو اگر شیان دانه به هرچند او ده سالات این وزارت شراویش نینه بس او چین هاول بلند رای که انچمانی وزیران دا و او ده سالات بیت داند سنوری روی بری ها گشتی دا ما او ما فبیل گوری پیداویستی گوری پرجواندی ها گشتی کو فرمان بره که بشین جایی که بین جایی که دی دیسا ام همی طبعا برنامه حکمت امنی که امکرنا روتینی روتین تبید کن ببیتو دا باشتر آسانکاری به حالاتی بینه کردن شولی تاب رو ببن بس پیدوی روتین پراستیل سر مستوی وزارتشی حال با بینه دان کو روتین نمیتو سر مستوی رو ببرین گشتی و شاروانی هاشی دیسا بابت که دی ام پیشنیار کن هرچند ما نویسار حاضر کم پیشنیار کن بس لبیرش دی بس کن بابت این برخوری و مساطحات ها طبعا او نکاتی تا پیرو کردن پلان سالانه یا و گلی چرا پتری نیوا سال چی تشتا همی موافقات و او نهاد اینه کردن فبر هندی هم پیشنیار کردن پلان بو سه سالا چاره که بید همی شاروانی پلانت خود درست یعنو رضامندی به نوریانو بریار تنجمانی پیب در کبن و دی سال بری که شایگ مایا هایی لفی بابتی و کو تصامیم پروژه تیت ای حاله کردن پشتین که تصامیم تینه کردن پسند کردن ما پی باشه پیش وقت تصامیم بین کردن پم هنگیل گل هندک مکتب راوشکاری که تصامیم ها چه کردن او پروژه وقتی ها تا ای حاله کردن اتعاب توی او بدهت او تیت ای حاله کردن وی وقتی ها که بسه سال آچاره که بید دیگل ایک پسر خوب ریکو پیکی و دمی تیت ای حاله کردن یک سر تو دشه گری بستی گری دی بی کو تو چاواره تصامیم ها بکنی افتا خواستی هم هبون و هی بیدارین دا خواستی مال برچاو بین آور گرد اوی که پیویست من پیوی براسی لسرتا اوی با پروژه خزمت گزاری کن که پیوندی به خودی جیانی خلق و هی و هیچی شیشتی طرف نیه یعنی هیچ تیگ نیه که تو بلی با جوانکاری و با او نوع موضوعانه بیا اما پیویست من بد بری 40 میلیارد دینار یکی با تواو کردنی او پروژانی که استا وستاون و او پروژانی که استا حاليا چەند مانگیەکە بێ ئەوانەش هەر دەستیان لە کار وەستاندووە و هەروەها بۆ تەواوکردنی ئەو پرۆژانەی کە پێشتریش وەستاون و لە کاتی ئێستاشا هەندێکی تریان کە دەرخستەمان بۆ کردوون و شتی زۆر گرنگن پەیوەندی بە خودی ژیانی ڕۆژانەی هاوڵاتیانەوەیە کە ویش بریتیە لە زیاتر لە ئاو و ئاوەڕۆ و تێکە لە ڕێژکردن و ئەو کۆڵان و گەڕەکانی کە هی کۆنن و پێشتر دەرخستەیان بۆ کراوە یان پرۆژەکەیان وەستاوە یان ئێستا دەرخستەمان بۆ کردوون ئێمە لە ماوەیەکی کەما پێویستمان بەو بڕەپارەیە هەیە زۆر بەڕێزەوە داوا لە جەنابی وەزیرەکەین کە هیممەتێکی باشمان بۆ بکە هەرچەندێک بێت لەو بڕەپارەیە کە بتوانین ئەوە کە تایبەتە خودی هاوڵاتیە بۆمان دابین بکەن بۆی بتوانین کە ئێمەش ئەو خزمەت گوزاریە بگەێنین لە هەمان کاتە ئێمە پێویستیشمان بە هەندێک پرۆژە هەیە کە پرۆژەی گرنگ و استراتیژین بۆ شاری سلێمانی و شاری سلێمانی لەو خنکاندنەی کە لەسەر شەقامی مەلیک مەحموود و لەناو بازاڕەکانە هەیە ڕزگارەکات ئەویش چەند یەکتر بڕێکن یەکیان لەوانە لە یەکتر بڕی بەکرەجۆ و کەمپی زانکۆی تازە و ڕێگای سەرەکی سلێمانی تاسوجەیە کە ئەوانە هەوری یەکە لەم یەکتر بڕانە لە بڕی 4 بۆ 5 ملیارد دیناری پێویستە یەکتر بڕێکی کەمان هەیە لە توی مەلیک بۆ گۆیژە و بۆ سەر شەقامی مەلیک مەحموود یەکتر بڕێکی کەمان هەیە لە چوارچرا یەکێکی ترمان هەیە لە منتیقی سەناعی پیشەسازی تا ئێستا دوانمان هەیە لای خەستەخانەی هەرێم و خەستەخانەی فاروقەوە
همان لب اختیاری و او بر رپاری تقریبا پیوست من با او اچه تنزیکی سرو 20 میلیارد دینارک کبتوانین او یکتر برانه لشاری سلیمانی ها دروس کهین شاری سلیمانی لو خنکانان رزگاره کهین هندشتی کشمان هی که پیوستی بشتی بردمی جانی روژانه پیوست من براستی ببودجه که که با بردوامی با من ترخان کره ایش خواه بینه تلوها که پیوستی من با برپاره که با مسائلی زیاده روی چکا زیاده روی ارکو مصرفی که زوری خصوط سر شاروانی چه با مسائلی داوه و دادگاکانی و تاکو او خزمت گزاری که بشی زیاده روی پیش کشی که پیوستی من با اوتومبیل هی پیوستی من با برپاره که لبر دستابه با ایبتوانین شتی راجانه خومنی پیجه بجیه که اما دو سه هم پیوست من به بررسی بودجه که سالانه اتوان ری با من دابن دابین بکره انشالله هیچ سال گذار پیوست من بینه بی اویش پیوتری بودجه تواری که با مسائلی بفرو باران و لافاو اونو عشتانه دایما برا پاره یک سالانه هبه چند من لی راکشه لی من راکشه باقی که اتوان ری لشونی خواه بمینه تو با سال کی تری سالانه بریک من بود یاری کرد سالانه تسلیم کرد تو برواته و مرجنی و انشالله پیوستی شما پینه بیا با خرج کد نکی اما کشی که تر من هیل لسر مسائلی یاسایی بر رو بردنی شهروانی کن دوام من لبر جنابی وزیر هی که جهدی اکو همتی که من ببکن بوی بتوانی زیادتر ده سالا دور بگرین با شهروانی و با انجومنی شهروانی که خودی او یاسایی زور زور به جوانی دراسه کراوه و که در رجراوه و کاتی خوی بس دست من والاب کنه و زیادتر رگه من زیادتر پیه بند بو اوی که بتوانین هر برگکان و بنماکانی او یاسایه به باشتر بکر بینین و به زیادتر بتوانین بکری بینین بوی بتوانین خزمتی شارکی خومانی پیه بگین یه ملی روا من وکو خوم بنکه شنواری کفری داوا لجناب وزیر کین لیرو لبان قیصری کفری اور لم قیصری بداتوا چوکم ام قیصری میجوی ام شاره سانی ام قیصریا میجوی ام شاره سانی ام شاره حکمت خمساردی تیا کردیا لاین شونوارو تنها شونوارو اگر بکریت اور کی لیبرتو بوجه کی بو خرج بکری وکو سال 2013 ک بوجه بو صرف کراو تخصیص کرا بلان بهوی قیرانی دا راگیر او نکرا ایستا بکریت قیصری کفری معنی یا سرای کفری معنی یا ام دوانه خاصتا قیصری کفری که او بری کی روخا بشی کمی ما و روخا و بشکی تریشی لروخاندن دایا او ریکی لیبلاتا و خلقی کفری هموی ممنونی حکومتی هر یمین بردوام دوانیا وجبه کی دار روخا او دروازه کپی الین دروازه بغا لایکی دار روخا و لایکی ما تنانت ایستا یک لای بسیتی زور کم ما و هموی دار رو خواه وقت لبرچای جناب تانو بکریت لبر اوی هلی کار دروز بیلم کفریه قیصری میجوی که ایسلمین کفری عمری ستها ساله زیادی لدو ست سال خلکانی کی لسلیمانی و هاتن لیر اسراحاتی یعنی که اروین بابغا جمع احال لبازرگان و همو کسی اک ایستا یک کسی جاری که تر آوان و جنب که بگرده و کفری آوادان بیتو بله به هوی قیران پاری با تخصیص کریا دیزاینی با کریا درخصه موجوده لوزارد شه هموی گشتی موجوده بله به هوی قیران داره و پارکه تخصیص کریا صرف نکرا ایستا هنی پروژه بغر کریا و پروژه خزمت گزاره کن لپال او پروژه خزمت گزاره اگر بکریت بوجه لاین به سه مرحله به چهار مرحله کیه شمانیه بس اونا دست کن به نوجن کریو لگلی و گانده خلق رزگار من بید لناونه چید چکم اما برهم اما میجوی نتوه که معنی میجوی شاری کفریه دا و کاری که عرصه بریز جنابی وزیر اکین قیصری کفری لنمانه یا نمانه اگر بکریت خمی جدی بو بخون بوجه هنوکی بو صرف کن مرحله مرحله نوجنی که نوا پامی من با وزیر شهروانی گشت و گذار برایس که اکساسان عونی لیره و زور سپاسی اکم که ایک اکل وزیرانی که زور به آسانی اتوانی ری ببین ریت اتوانی که تلفونی بوب کهید خوی دوائی بود اکاتوا لنزیک و آگای لسر جم سروک شهروانی کان هی با کشکان یان دیارا کشه شهروانی با خویان ازانن بطایبتی لحالبجا او گرفته که همانه براسی او پ
پروژانی که تواو نکراون گرنگا بخرین و گر چونکه براستی گرفتی سرکی شاری هلبجا لروی خدمت گزاری او بو ماوی چون سال او پروژانه را گیراون گرفتی کی زوری خدمت گزاری بو حولاتیان دروست کردوا او داواکاری سرکی مانو چند پروژه کی کجه برز یار ازان کله کارنامه که هيا اگر بکری تایبد مندیک بو هلبجا نکن براستی ام گرفت مان هيا بو دلنیام لکارکانی دلنیام لو هولانی که ایا بو هلبجا پیشم خوشه لنزیک و سردانی که حالا بجب کرد با اوی با واقعی او شنانه ببینید که ایم الان گرفتی درست کرده او کات خویت وانی بریار با با خوشحالی و دوری را پرین یکی بوله دورانی که نزیکی لصدا هشتای پروژه کانی استال کردن و برو کتایی دارن لبواری سوزایی دا یکی لو سیکتران بو که مزور بمبستی سوز کدنی شارکان و زیاد کدنوی رژی سوزایی و نزیک کدنوی لستاندارد جیانه کان زور گرینگی من پیداوا چندین پارکی گچکو گوره با موحتا پارکی گورش لسروچاو استا که لجه بجه کردن دایا رواندنی نمامو نوژن که نوی باقصه کن بواره که تایبتی برای و برایتی شهروانه کنی موه که گرینگی من پیداوا لبواری جنگی دا بخوشحالی و که استا سرزم شهروانه کن من زبل و خول و خاشاکه کنی و کجاران ناسو تنری و دو کلبی و رشایی بسر شهرکن دا برا بشوه که زور هنری و سردمیانه کود کریتوه و انشالله لدهاتوش ده که نزیگ 9 میلیار دینار با کارگی ریسایکلین ترخان کرده و بلان هنده چشه که مکورتی تکنیچی و زیوکی هبوه که جنابی وزیریش آگه داره لدهاتوی که زور نزیگ ده انشالله چاره سردکه و دزدکه این بدروس کردنی کارگی ریسایکلین که خول و خاشاکی سنوری اداره را پر اینجاره چی که بشوی کی سردمیانه زیاده کریته او اویش که پاشماوی دفند کری زور سردمیانه او ژینګیانه او تندرستیانه به شکل بوارکان تر که امه دمان هوی گشی پی دین تار دی کی باش نبوته زی دل خوشی امه حالاتنج بواری و برهنانه بداخوا دفری راپرین بهر هو کارګوی هر چنده تری دانشوان شینزیک بو نیو میلیون کس درواله 400 هزار تی پریوا بلام یان به مسجد پترانی بلا سنوره که لا پارسګه کانی که بداخو یان به هر هو کارک به وبرهن کم تر روی کدو ته لیرا لیراش ام داواله حکومت هریمو لا جنابی وزیر و دستی وبرهنان دکین که اهم آماده یک مانته دا که هو کاری وبرهن رام کین بین لیرا سرمای خوان بکنه کار همو پشتوانه چان دکین بس قناعت مان وای که حکومت به دولانه حمله کرتی تایبه تو هم کرتی گشتي و دتوانی پیش بخره بداخوا بو برهنان من تاراد یک لدوا و بلان پیمان باشا که برو پیشو بروا کم تر لدو ست پروژا که پروژی استراتیجین و بسران تو بجیانی روژانی هاولاتیان و لرگا سازی لسوزایی لمسلی پردو خزمتی گرککان و کوزیراب و کنکرت کردنو سرجم بابتکانی تر کنزیکی 183 میلیارد دینار تقدیمی کارنامه حکومت من که دولا رگای وزارت شهروانی و امید من وای که جنابی وزیرشو برای بری پلانش هاو کار من چهار سری آوروی شهرکانی دفری راپرینه که نچه تو ناوزی دوکان و جارشی تر اوانی لخوار ایم و سودی لیورده گرین هم لتصفیه کنی لیو بودجه که زوری تر دستی هم براستیش لروی جنگی و تندرستی و شلکی زور نابجه یعنی برای من پلترین بابت او بابت هیا که چارەسەر بکری شاری وەکو سەنگەسەر وەکو قەڵادزێ هەتا بەشێکی ڕانیش و دەورو بەریش دەچێتەوە و ناوزەی دوکان و کە لە نەتیجەدا بۆ خۆشمان ئیسفادەی لێدەکەنەوە بۆ خواردنەوە و ئەوانیش کە لە خوارەوەی ئێمە ئیسفادەی لێدەکەنەوە دەڤەرێکی زۆر هەستیار بابەتێکی زۆر هەستیار بووە کە داوامان کردووە کۆتایی هێنان بە پرۆسی ریسایکلین کە حکومەتی هەرێم شانازی پێوە بکات دووبارە بەکارهێنانەوەی ئەو خۆڵ و خاشاکەی کە کۆی دەکەینەوە هیوادارین هاوکارمان بن کە بەزووی بتوانین دەست بە دروست کردنی کارگای ریسایکلین کین ولسر دستی کابینه تازه حکومت هریمی کوردستان ان شاء الله له 18 مانگ دتوانین تواوی بکین 18 مانگ ماوی چی زور زور نیه که ماوی کاری پیمان کارکه بابلین مقاوله که یک بابتی ترکه عرض جناب تمان کدو کمترین بودجه تکلیف دکات هو دارم جنابی وزیر بتایبتی ایشی لسر کاتو کمترین بودجه لحکومت هریمی کوردستان تکلیف دکا بواری نقشه سازیه اگر جاری چکش بجاری نوکا لبروی خیبرو یا خود خوندنی ایمه لتلار سازی دا بوا ایمه دا زانی که دروس کردنی نخشه بو شارکان چنده کلفه دا جارتو بو خرج و مخارج حکومتی حریمی کردستان شاری چی بی نخشه لنتیجه دا
کلفەی دووبارەی دەوێت بۆ سیانەکردن و گواستنەوەی شەقام و شۆستە و گەڕەکەکان. کلفەی گەورەترین پرۆژەی نەخشەسازی لە 200 ملیۆن دینار و 300 ملیۆن دینار کە بودجەیەکی یەکجار کەمەکە پردێک لەوانەیە بە چەند ملیارێک دروست نەکرێت. یعنی هیوادارم جەنابی وەزیر چاوێک بە بواری نەخشەسازی هەر لە حکوومەتی هەرێمی کوردستانیش و لە وەزارەتی خۆشماندا بخشێنێتەوە. شاری سێ ماستر پلانی ئێستا دروستکردنی ماستر پلانی شارەکانی رانیە و چوارقنۆ و حاجیەوە لە کاردایە بەداخەوە بە هەر بە هۆکارێکی زۆر کەم وەستاوە کە تەمیلی هینەکەی بۆ ناکری. هیوادارین هاوکارمان بن کە ئەم پرۆژێ ئیش بکات چونکە سێ شاری گەورەی سنوورەکەمان دەبنە خاوەنی نەخشەی ماستر پلان. خلاص زمان ماستر پلانی هەیە. چاوەڕوانی هیمەتی جەنابی وەزیر و سەرۆکی حکوومەت و کاقوبات کاجێگری سەرۆکی حکوومەتە دەکەین کە ئاوڕێکی تایبەتی لە ئیدارەی راپەڕین داواتەوە. کادیری باشمان هەیە لە شارەوانەکاندا، کادیری دڵسۆز و دەستپاک و ئەمینمان هەیە، هەموویان ئامادەیان تێدا. هیوادارین ئەو سێ ساڵەی کە ماوە لە ئاست چاوەڕوانی هاوڵاتیانی سنووری ئیدارەی راپەڕین دابین. بەڵێ کاک ساسان، سەرنج و تێبینی و وەڵامت بۆ ئەو بەڕێزانە لە شارەوانی سلێمانی و دۆک و گەرمیان و هەڵەبجە و ئیداری راپەڕین چی؟ سەبارەت بە پرسیارەکانی بەڕێز کاکتوانە سەرۆکی شارەوانی سلێمانی. یەکەم سەبارەت بە بابەتی تەرخانکردنی 40 ملیارد دینار بۆ تەواوکردنی پرۆژە وەستێنراوەکانیان. ئەوە لە پلان هەیە، بەتەکید لە پلانی خۆیاندا هەیە و پرۆژەی بەردەوامی پێدەگوترێت کە لە داخلی پلان کرایە و لە وەزارەتیش ئێمە بێدەستکاری بەرزی دەکەینەوە. بەتەکید بودجەی تایبەتی بۆ تەرخان دەکرێت. دروستکردنی چەند یەکتر بڕێک بۆ کەمکردنەوەی قەرەباڵغی ترافیکی ناوشار، هیوادارم ئەویان لە ناو پلان نووسی بێت، چونکە گەر لە ناو پلانیان نووسی بێت بەتەکید لێرانە بە بێدەستکاری دەڕوا و دەچێتە ناو پلانی 4 ساڵەی وەزارەتەوە و کاری لەسەر دەکرێت. بڕە پارەیەک بۆ تیمەکانی لابردنی زێدەڕۆیی، بەحەقەت ئەوە یەک لە داواکاریەکانی زۆربەی زۆری شارەوانیەکانە کە تیمەکانی زێدەڕۆیی بە سوپاسەوە هیلاک دەبن لە لابردنی سەرپێچیەکان و لابردنی زێدەڕۆییەکان. بە دەرفەتی دەزانم کە سوپاسی سەرجەم فەرمانبەرانی هەموو شارەوانیەکان لە هەموو شار و شارۆچکەکانی کوردستان و سەرجەم فەرمانگەکانی سەربە وەزارەتی شارەوانی و گەشت و گوزار بکەم کە لە بارودۆخێکی ناخۆش بەردەوام بوونە لە کارەکانیان و نەیان هێشتووە کە کەم و کوڕی لە خزمەتگوزاری پێشکەشکراو بە هاوڵاتیان ڕووبدات و بەدڵسۆزیەوە کارەکانی خۆیان کردیان. و ئەو تیمانەش بە هەمان شێوە بە سوپاسەوە بەردەوام لە دوای دەوامیش چاودێری شوێنەکانیان کردیا و مەجالیان نەدایە کە زێدەڕۆیی بکرێتە سەر مڵچی میری، مڵچی دەوڵەت. و تەنانەت لەوانەیە هەندێک جار وەکو پێویست نەتوانرابێ هاوکاریەکانیش بکرێن و ئەو داواکاریە کە داواکاری نەوەک تەنها شارەوانی سلێمانیە، داواکاری سەرجەم شارەوانیەکانە بە نەزەر ئیعتیبارمان وەرگرتووە و کاری لەسەر دەکەین. سەبارەت بە پرسیارەکەی تریان بودجەی دۆخی لەناکاو بۆ کاتی تەنگژە و ڕووداوە سروشتیەکان، بەتەکید داوایەکی ڕەوایە لە مەجای ئاو هەمانە و لە مەجای شارەوانیەکانی شەمانە. ئەوەش لەگەڵ وەزارەتی دارایی هەوڵ دەدەین کە کاری پێویستی لەسەر بکرێن و ئینشاءاللە هیچ ڕووداوێکی نەخوازراویش ڕووناداکە بودجەی لەناکاوی بۆ تەرخان بکرێت. سەبارەت بە پێدانی دەسەڵاتی زیاتر و هەیکەلی ئیداری شارەوانیەکان، یەکێک لە بەندەکانی ئەو کارنامەیەی کە جەنابی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان لە پەرلەمان پێشکەشی کرد و بەردەوام لە هەر دیدارێکی چ تایبەتی چ لە کۆبوونەوەکانی ئەنجومەنی وەزیران جەختی لەسەر دەکاتەوە ئەوەیە کە ئێمە حکوومەتی هاوڵاتی بین و ئێمە لە خزمەت کردنی هاوڵاتیان بین و مەجال نەدەین کە هیچ جۆرە گرفتێک بۆ ڕاییکردنی مامەڵەکانی هاوڵاتیان ڕووبدات. و هەر لەگەڵ دەست بەکاربوونمانەوە زوو چەند لیژنەیەکمان ڕاستپار لە ناو وەزارەت بۆ پێداهاتنەوە بە بابەتی ئەو دەسەڵاتانەی
که پیوسته شور بکریان و بدريتا برای او برگشتی کم بدريتا برای او برکم بدريتا سر و کانی شاروانی او آمانزی ایمیا سنوردانان بو گندلی کم کرنوی روتین چاکسازی دامزراوی چاکسازی دامزراوی تطویر اداری هم لمجالی هیکلیت و هم لمجالی تطویر اداری باشتر کردن لناحیه ریکارکان و بو بابتش رؤیا من هی سبارت با تطویر اداری دانانی پلانیشت استراتیجی لب وزارت و لروی چاکسازی لهیکلیت بیز گلوی که هول دادین ل هموار کردنی یاسای وزارت شهروانی بشه چی جیب جیب کره بود صلاتانی که هشمانه هول دادین بردوام جوریگ ل گورنکاری هبه که لخزمتی هولاتیان بیه و سروکیتی شهروانی کن بتوانن باشترین سودی لی ببینن و باشترین خدمت پیشکش به حولاتیان بکن. سبارت با داواکار یکانی برز دیار بحری برای بری گشتی شهروان یکانی دهوک بودجه تایبت بودوخی لناکاو او لولامی سلیمانی جواب مدائه و بله سبارت با پیشینی مانگانی فرمانگکان و پرسپی کردنیان به حقیقت او چشه زو هستمان پی کرد چشه که بهند ورجیره و لبن دیراسه کردنه و لجنه چی تایبت من لدیوان وزارت با پیکینه خریچی انزامدانی لیکولینوه چی زانستین داتاکانیان که کردیتا و دمانوه او پیشینه چند فاکتر یک تحکمی پیب که فراوانی سنوری جغرافی او شاروانی یا خود او فرمانگی یا جماری دانشتوانی کلو سنوره هن و رادی او خزمت گزاریانی که او شاروانی پیشکشی هولاتیانی دکات به تأکید و لبن دراسه کردن دایا و هول دادین دوی توابونی لگل وزارتی دارایی بجوریک ریشی بخینه و که هم بالانسی تیدا بید لنیوان شاروانی هاو چشنکان و لنیوان سنور جغرافی هاو چشنکان و عدالتی چی تیدا بید لدابش کردن. گواستنوی سبارت با گواستنوی گریه بستکان که چشی بودروس کردون او بابتا تنها لده صلاتی ایمدانی هندگ رینمایی هی لگل وزارتی دارایی که دبی او بابتا چار سر بکره او پرسه چار سر بکره هول مام بویده و بلام کار کردنی زیادتری دبی و تنها گرفتی اوینی و بلکو گرفتی زور لشاروانی کانی تره کم کرنوی روتین او خواستی جنابی سروچ حکومتا توجیهاتی راست و خوی جنابیانا و ایما وکو وزیرکان مکلفین که رادی کمی روتینیات بکار بی و چندی بکری کم بکری توا بلام بمرجگ بپی ریکارا یاسای کم بید و بو او بابتش هر ریکاری که پیویست بید دیگری نبر و رینمایی پیویست من پیشتر لبو در کردوا ولا موضوعش هر کاری لسر دکین سبارت با پرسیارکانی چویستان خان سروچی شهروانی حلبجا بگر خسنوی پروژه توا و نکراوکان و لکرنامه دایا و کو اشارتم پیدا پیشتر پروژه توا و نکراون و تا پروژه بردوامن هم لکرنامه اوان ده هیا و ایمش داخل من کردوا دواتر که بریاری لسر درا و بابتا کاری لسر دکرد تایبد مندی با شهری حلبجا رچاو بکرد بدل نیا یوا او دلیم که حلبجا شهری حلبجای خوشویست پارزگای حلبجا تایبد مندی لدلو درونی هر تاچی چی کردستان دا هیا والا حکومتی هرمی کردستانیش والا نو وزارتی شهروانی و گشت و گزاریش و هر چی پیویز به که ریکار یاسایی و کارجریکان
مجال من پیدا اما او پاری آسان کاری من کردوا بردوام دنبین لسری و لدهاتوش دیکین و بطلنیا یوا سردانی پارزگای حلبجه خوشویستیش دکین و لنزیکوا لگلیان کدبینوا و هر لروانگی با اخدانی وزارت من با پارزگای حلبجه چند روش پیشستا سرپرشتی کوبونوی چی تایبت من کرد لگل برای و برایت یکانی نخشدانانی آودانی او سنورا با پاراستنی سیمای تایبتی او شاروانی او شارانی که لسنوری پارزگای حلبجان با تایبتی تویلو بیارا که ستایل چی تایبتی هیا لروی بیناسازی و بکرهینانی کرسی خومالی و هول بدین او بابتا پره پی بدین و نوک تنها لو سنورا پلان من هیا که لدهاتوی چی نزیک کار لسر کودی بیناسازی بکین و هول بدین که سیمای شارکان من بینی نو نو روکاری او بالخانانی مولتی بینه او بالخانانی که لهمو شارکان دروز دکرین و بکرهینانی موادی خومالی با پرستنی خصلت و تایبت مندیکانی هر شارک بانمونا او خصلت و تایبت مندیانی که لعامیدی دوروبری هیا لدهوک هیا لحلبجه هیا لگرمیان هیا لراپرین و قلادزه و رانیه هیا لگل اوانی لرواندز و کوی و هولیر هیا که پیشتر جوریگ لکرستی بیناسازی بکر دهاتن استا لبر موجه چی بازرگانی یا خود خیرائی لتوابون زو رو لهندگ موادی ترک را کلوانه زرر با آبوری کردستان دا گینید. هول دا دین که هیوادارم هولاتیانیش لگل فرمانگکانی شاروانی هاو کربن زاره چی تر موادی خومالی لدروس کردنی خانو بالا خانکان من بکر بینین و بتوانین سیمای و خصلتی شارکان من سیمای کردستانیانی شارکان من لا روکاری هم خانوکان من هم بالخانکان من دیار ببید کاغ آوارا پرسیارکانی کاغ آوارا برای و بری گشتی شاروانکانی راپرین هندانی و برهنان بوده وری راپرین چونکه و برهنان تیدا کزا بتأکید او خالشی گرنگا و حکومتی هرمی کردستان دیوید پروژکانی و برهنان آسویی بسر همو شارو شاروزککانی کردستان دابش ببید و دسته و برهنان خوی وکو مبادره اک داوای لوزارت شاروانی کرد که سرجم شاروانی اکن پلانی خویان بو برهنان بو رؤیه خویان بو برهنان لسنورکانیان دیار بکن و عموماً به نصره و گشتان دوه لبو همو سروکایت یکانی شاروانی و هیوادارم که شاروان یکانی راپرینیش او بابتان لبرچاو گرت به و او بابتانی و او سیکترانی که بباشی دزانن و برهنانی تیدا بکرید بجال بجالی کشتوکالا، لمجالی پیش سازیا، لمجالی و برهنان، هر و برهنانی چی تر بید بیخنه پلانی خویانو اگدار من بکنه با گرنجی بکرنامکیم بدره بتأکید هر کارنامه که هر شاروانی که با دست مانده گه با پی او پیورانه هی تعاملی لگل دکره با بی دستکاری کاری لسر دکره و وکو پیشتر آماجم پیبده ایماش تیچی تایبت من نیه سبارت بوشوینانه و هولاتیان دبی او بابتا بزانن که شاروانی کانی او سنورانه برپرسن لآماده کردنی پیداویستیکانی شوینکانیان و داخل کردنی لکارنامه و برس کرنویو ایمش جاری چیتر که برزی دکینو چار سری چشی آورو تانه چیتا زی بچوک بتاکید و بابتی چی حیاتی جینگی زور پیویستا و هیوادارم که او بابتیان داخلی کارنامه خویان کرده بید چونکه بابتی
تصفیه کردنی آورو بابت چی زور گرنگا و پروژه چی حیاتی دور خاینه هیوا دارم که لناو کارنامه که یان شوینی بو بیوتوا و بدل نیایی و کاری باشی لسردکین و همان شد بنسبت پروژه ریسایکلین که یان هنگاوی باشی بریوا تصور دکم گرفتی که بولا دزنیشان کردنی شوینه که اوزوی که پیویستا معالجه پاش ماوکانی تیدا بکری هندی گرفت هبو که آگاداریان کردمو بلام او جهودی خلکانی تایبت مند راس پردراون که کاری لسرب کن بسپاس و من لیر و سپاسیان دکم و هیوا دارم لماوشی نزیگ بگین انجامیگ و کرگی پروژه ریسایکلینه که جبه جبه بیو تواب ببیم سبارت با برس کردنوی ریجه سوزایی یک لا پلان گرنگکانی حکومتی هرمی کردستان بردوام او بوا که کار لسر زیاد کردنی ریجه سوزایی بکه بپی ستندار نیو دولت یکن کاری باش لو بار کراوا و امش بدلنیه یوا بردوام دبین لسری و یک لا خمکانی وزارتی شهروانی و گشت و گزار هول دادن که جبه جبه بین سبارت به نقشه سازی و ماستر پلان و تمویل و ماستر پلانی که آماده کراون با دلنیایی و نقشه و ماستر پلان سرطای هر کاریکه هر کاریک ببین انجام دانی نقشه و پلان پلانی چی زانستی با چش رو دواتر دوچاری گرفت منده که و بودجه چی دوام من کردوه که بودجه چی تایبتی که لو ده هاتانی لرگی یاسای بناو کردنی خان و تجاوزکان که لبو شاروانی دگره توا رجه یک من دانایا که لبو بواری نخشدانانی آودانی ترخان بکره با اوی برای و برایت یکانی نخشدانانی آودانی بتوانن کارکانی خویان بکن سبارت با شاری کفری که باسیان لنوژن کردنوی قیصری که کفری و سرای کفری کردوا چند روش پیش استا بارز برای و بری شهروان یکانی گرمیان لگل سروچ شهروانی کفری هاتن سردانیان کردین و گفتگو من لسر او بابتا کرد همو آماده خو من نشان داوا و تیمیگ لاندازیارانی تلارساز که شهر زیان هیا لرفتار کردن و معامله کردن لگل نوجن کردنوی شوینه کونکان و شوینه دیرینکان رامان سپاردون که سردانیان دکن و انشالله بودجه پیویستیشی چل سردهات شهروانی کن بید یا خود داوال وزارتی دارایی دکن که هیوادارین بتوانین او بکن و شوینه وارکان من لهر شهری چی کردستان لهر شهروچکی چی کردستان او بینا میجویانی که قیمتی چی تراسیان هیا که قیمتی چی میجویان هیا هول بدین بیپارزین ولی رشو داوالا سرجم خلچی کردستان دکین که بایغ بو شوینانه بدن و هول بدن لکوتن لنوچون بیان پارزن ازاری چی زور من پیدگاد و پیموایا اوش سروتی چی نشتیمانیا و نکری خانو یک کتمنی صد سالا، صد و پنجاه سالا، دو صد سالا هر و با آسانی خواهنکی تیچی بده و بیکاتا گرازو لبو شوینی وستانی سیارا بکاری بینید و اما انشالله ایشی جدید سیارا من کاتم نماو تنها یک پرسیار اگر با کرتی والام بیتا و خالی اخیری من دبی اویش بدواده چون که زور جار خالی گمان لێ دەبێ باسی دەکەن لە دەستگاکانی ڕاگەیاندن ئەمە زۆر جار دەکەوێتە باس و خواز وەزارەتی شارەوانی تا چەند بەگرنگیەوە لە بەدواداچوون دەڕوانێ مەسەلەن بۆ نمونە لە شقامەکان وەکو خۆت باست کرد کە کێشەیەکی بۆ دروست دەبێ چاڵ و چۆڵیەک دروست دەبێ لەو پارکانەی کە بکۆڵێ پارێکی زۆری تیا خەرج کراوە لەسەر داخوازی خەڵک کراوە دواتر سەیرەکەی بەجۆرێک لە جۆرەکان
شکلو شێوازێکی تر دەنوێنێ یاخود کەم خزمەتی پێوە دیارە بە دواداچوون دەبێتە کارێک لە کارەکانی وەزارەت ئەولەویەتی کاروبارە کارجێڕیەکانمانە بە دواداچوون جگەلەوەی کە سەرجەم فەرمانگەکانمان ڕاستپێدراون کە هەم بە دواداچوون لە بۆ داخوازی و داواکاریەکانی هاوڵاتیان بکەن و واجبی سەرشانیشیانە کە ئەو خزمەت گوزاریانەی لە سنووری ئەوانن بە دواداچوونی بۆ بکەن و کەم کوڕیەکان دەستنیشان بکەن و هەوڵ بدەن کە چاکسازی تێدا بکەن و باشی بکەن ئەوە سەبارەت بە فەرمانگەکان سەبارەت بە خودی وەزارەتیش وەک باسم کرد یەک لە ئەولەویەتەکانی کارە کارجێڕیەکانمانە بۆ مەبەستا بە ڕێوەبەرێتێکی تایبەتمان دروست کردوتەوە و سەلاحیەتمان پێداون بەناوی بەڕێوەبەرایەتی بە دواداچوون کە کارەکانیان تایبەتە بە هەموو ئەو مەجالانەی پێویستی بە بەدواداچوون هەیە بەڕێوەبەرایەتێکی ترمان هەیە و دەسەڵاتی زیاترمان پێداوە بە ناوی بەڕێوەبەرایەتی پشکنین کە ئەوانیش کاریان بە دواداچوونی جگە لە بە کاروبارە کارجێڕیەکانی سەرجەم فەرمانگەکان لە هەمان کاتیش پشکنین و بە دواداچوونی داخوازیەکانی هاوڵاتیان لە ناو دیوانی وەزارەت کۆڵ سەنتەرێکمان کردۆتەوە کە لە پەیجەکانی سۆشیال میدیا ژمارەیەکی تەلەفۆنی گەرممان داناوە ڕۆژانە لە ساعت 8 بەیانیەوە تا 3 نیوەڕۆ فەرمانبەری تایبەتمەند هەیە کە هەموو ئەو داخوازیانە وەردەگرێت کە بە تەلەفۆن ڕوبەڕووی وەزارەت دەکرێتەوە لەگەڵ تۆمارکردنی ناو جۆری کێشەکەی و پاش ئەوەی کە تۆمار دەکرێت لیژنەکی تایبەتی بە دواداچوونی ئەوانە هەیە ئەو لیژنەیە دەچن سەردانی مەیدانی شوێنەکان دەکەن ئەو ڕوونکردنەوەی کە پێویست بێ بۆ ئەو هاوڵاتیە بە ڕێزە وەڵامی جارێکی تر دەدەنەوە و ئەگەر لە تواناشیان نەبوو چارەسەری بکەن ئەوە بە پێی ڕێکارە یاسایی و ئیداریەکان برزی دەکەنەوە کاری لەسەر دەکرێت دەمەوێ جەخت لەوە بکەمەوە کە داخوازیەکانی هاوڵاتیان و داواکاریەکانی هاوڵاتیان لە ناو دوو قەوز ئەوانەی کە یاساین و شمولی ڕێکاری ئیداری دەکاو لە دەرەوەی دەسەڵاتەکانی ئێمە نیە بەو پەڕی سنگ فراوانیەوە وەری دەگرین واجیبمانە کە خزمەتی هاوڵاتیان بکەین ئەرچی سەرشانمانە داواکاری جەنابی سەرۆکی حکوومەتە لێمان کە ئێمە خزمەتکاری هاوڵاتیان بین و بە فعلیش خزمەتی هاوڵاتیانی خۆمان دەکەین و هیوادارین هاوڵاتیانی بەڕێز ئەوەیان لەبەر چاو بێت کە ئێمە بۆ خزمەتکردنی ئەوان لە وەزیفەین و وەزیفەی ئێمە وەزیفەیەک نییە لە سەروی ئەوان بەڵکو کارەکانی ئێمە لە خزمەتی هاوڵاتیانە و لە خزمەتی خەڵکی کوردستانە بەڕێز ساسانراونی وەزیری شارەوانی و گەشت و گوزار زۆر سوپاس ماندوومان کردی من سوپاسی جەنابتان دەکەم و زۆر سوپاس لە بۆ تەلەڤیزیۆنی کوردستان کە دەبێتە ئەو ئاوێنەیەی کە دام و دەستگایەکانی حکوومەت کارەکانیان بۆ هاوڵاتیان دەگوازرێتەوە و هیوادارم بە هەمان شێوەش خواست و داواکانی هاوڵاتیانیش لە ڕێگەی ئێوەوە پێمان بگات و وەکو میدیا چ وەکو تەلەڤیزیۆن چ هەر مەجالەکانی تری میدیا ڕقیب و چاودێرێکی زۆر باش بن بەسەر کاروبارەکانی حکوومەتەوە بە تایبەتی وەزارەتی شارەوانی و گەشت و گوزار لە هەر خەلەلێک لە هەر کەم و کوڕیەک چ لە مەجالی کارجێڕی چ لە مەجالی کەسی تەنانەت هەر بەرپرسێک بە خۆمەوە گرفتێک هەبوو گازندەیەک هەبوو بە دڵنیاییەوە لە خزمەتی ئێوەین لە خزمەتی میدیاین و لە خزمەتی خەڵکی خۆمانی زۆر سپاس بۆ جەنابەت دووبارە خۆشەویستان بە سوپاس و پێزانینێکی زۆرەوە بە بەڕێز ساسانراونی وەزیری شارەوانی و گەشت و گوزار کە میوانی بەرنامەی میوانی لێر بوو تا دیدار و بێ گەشتنەوە خواتان لەگەڵ